ئەوەی کەپەر وردگارت لە سەری فڕز کردویت ئەوانە پێی هەست و بەجێ بگێە ئەوە تۆ باشترین بندەی خوایتتەکون ععببددە ن لە هەوو کە زیاتر عبددای خت کردووە. ئەوە چیت فێردەکە؟ ئەوەمان فێردەکە کە عیبادەتی خخوای گەورە، بەەوە دەبێکە فەرزی کردووە لە سەرمان.وە بەوە دەبێتکە پەیەرەکەی علیسەڵاو سلام هانی داوین بۆ کردنی و سنەتە. يعني أن نقوم بعبادة الله بالقيام بالواجبات والمستحبات هستن بأن جامداني فرض كان سنة كان بو عليه الصلاة والسلام لفرمو ذَا فرميه دفرمي خواهي قورة دفرمي حديث قدسية ما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه عليه, عليه. وما ەزال و عبدییتەقڕرببوو و إلىەبی نواافلی ح أحببه. فەرمی عبدەکەم بە هیچ شتێک لێم نزییک نابێتەوە خۆشەویست تر بێ بەلام وەکوو بە فرزەکان لێم نزیک دەبێتەوە کە فەررزەکان کە، بۆیە بەدوایشتتی غێریب و سیر و سەمەرەدا مگەڕێ من چی بکەم بۆی لە خوا نزیگمەوە، وڵا کە زۆر ئاسانن، ئەوەی کە خخواال لەسەری ف نوێژەکان، براکەم بە نوێژەکان هەست، ئەو پێنج فەرزی خوا لە سەری فڕز کردووی، پێی هەستە، تكن اعبد الناس اول اهمك استو عبد شي بشتر دبي بنت فرضه كانت بلان پاريز گاريان لبك لكاتي خويدا بيكا با شروط واركان واجبات كاني بيكا مانجي رمضان دي مانجي رمضان ورجوبه اول اهمك استو عبد بشتر دبي لعبد باشا كان دبي مالته خوګه ور مالي پي دوي زكاتي مالا کده اولو عبد باشا كان دبي اگر تو انيد حج مالي خوابکا أو عبد باشا كان دبيت